کارکردن لە پرۆژەی دەربەندرانیە بەردەوامی هەیە ئەمەش گەلەوەی کارکردن بە شێوەیەکی گشتی لە ڕێگەی هاتوچۆکانی دەرەوەی شار گەڕانێک کاری لەسەر دەکرێت توانە کارکردن یاخود خزمەتکردنی زیاتر بۆ شەقامەکانی ڕانیە و واروەها پرۆژەی دەربەند چۆن کاری لەسەر دەکرێت و کارەکانیشی بەکوێ گەیشتووە؟ بەڵام میهرەبان، دیارە بەڕێوەبەرایەتی یاوەدانکردنەوەی ڕاپەڕین ماوەی چەند ساڵێکە زۆر بەباشی کار لەسەر ئەو پرۆژانەی ڕێگاوبان بەتایبەتی ڕێگاوبانەکانی دەرەوەی شار لە سنووری داری ڕاپەڕین دەکات. لە ئێستادا کارکردن لە پرۆژەی پردی دەربەندی ڕانیە بەردەوامە. حەزمان دەکرد لەوێ ڕاستەوخۆیە بکەین، بەڵام بەهۆی ئەوەی کە بارانێکی خۆش دەباری لە دەربەندی ڕانیە نەمانتوانی لەوێ ئامادە بین، بۆیە هاتینەوە بۆ ناو ڕانیە. دیارە جگە لە پردی دەربەندی ڕانیە کۆمەڵێک پرۆژەی ترێ ئەم لە ڕێگای بالیستان ڕانیە و ڕێگای چوارخورنە دووکان و کۆمەڵێک پرۆژەی تریشێ هەموو بابەتانە گفتوگۆ دەکەم لەگەڵ بەڕێز بەختیار ئەحمەد بەڕێوەبەری ئاوەدانکردنەوەی ڕاپەڕین. کاک بەختیار، بەیانیت باش. هەموو جارەوە لە کەشیەوە ساردا بەریەک دەکەوین لە ڕاستەوخۆکان و بەرنامەکانماندا. گەر پێمان بڵێ پرۆژەی پردی دەربەند ڕانیە بەکوێ گەیشتووە؟ بەیانی هەموو لایەک باش. دیارە پرۆژەی پردی دەربەند بریتیە لە دروستکردنی پردێک بە درێژی 408 مەتر و پانی 15 مەتر. پرۆژەکە 12 ملیار و 406 ملیۆن دیناری بۆ تەرخان کراوە. لە ئێستادا 160 کارەکانی تەواو بووە. دیارە لە ماوەی ڕابردوودا بەهۆی نەبوونی پارەی نەختینە لە پرۆژەکە وەستا بوو، بەڵام دواتر تواندرا کە بڕێک پارەی هەفتانە بۆ پرۆژەکە تەرخان بکرێت. ئەوەش بوو بەهۆی ئەوەی کە پرۆژەکە ماوەی سێ مانگ دەبێت دەست بەکار بۆتەوە و کارکردن تێیدا بەردەوامە. و ئەگەر هیچ کێشەیەکی داراییمان بۆ دروست نەبێتەوە، دەتوانین لە 6 تا 8 مانگی تر سەرجەم بڕگەکانی پرۆژەکە تەواو بکەین. جگە لەمە کاک بەختیار، ڕێگای چوارخورنە دووکان، یعنی هەرچەندە قۆناغی دووەم و سێیەمی لە سنووری بەڕێوەبەرایەتی ئێوە نیە، ئێوە 95 پرۆژەکەتان لە قۆناغی یەکەم تەواو کردووە. وەک زانیاری تێبێ قۆناغی دووەم و سێیەمی کە دەستە بواری جێبەجێکردن و هاوڵاتیان شۆفێران گلەیەکی زۆریان هەیە لەم ڕێگایەکە بە ڕێگای مەرجی دادەنن. بەڵێ دیارە، یەک لە هەر ڕێگا خراپەکانە ئەو ڕێگایی کە دووکان چوارخورنە و بەتایبەت بۆ خەڵکی دەڤەری ڕاپەڕین کە ئێمە هاتوچۆیەکی زۆرمان لەو ڕێگایە هەیە و ئێمە بەخۆمان ئەو بەشەی کە پەیوەندی بە ئێمەوە هەبوو 95 تەواو بۆ دیارە دیوساییدەکە هەر سێ چنقیڕەکە کە 80 کیلۆمەتر و نیوە تەواو بووە. و ئەوەی کە زانیاریم هەبێت لە هیزۆپە و هەتاک و خەلەکان قۆناغی دووەم 145 تەواو بووە. و لە ئێستادا هەوڵێکی زۆر هەیە لە وەزارەتی ئاوەدانکردنەوە بۆی ئەو پرۆژە دووبارە دەست بەکار بێتەوە. هیوادارین ئەو کە لە سەرەتای ئەم ساڵەوە ئەو پرۆژە دەست بەکار بێتەوە. بۆ بەنسبەت قۆناغی سێیەمیشەوە، ئەوەی من ئاگادار بم لە ڕێگەی بانقینی و دەوڵەتیەوە ڕەزامەندی وەرگیراوە بۆی لەم ساڵدا بچێتە قۆناغی جێبەجێکردنەوە. سەبارەت بە ڕێگای بالیستان ڕانیە کە کارکردن تێیدا بەردەوامە، بەڵام ئێستا بەهۆی کەشوهەوا و پێم وابێ کارکردن کەمێک تێیدا سست بووە. ئەم ڕێگا کەی تەواو دەکرێت؟ هیچ بڕیارەکەی بۆی یاخود کاتێکی دیاریکراوە کە ڕێگا تەواو بکرێت؟ بەڵە دیارە، ئەو پرۆژەیە ئێمە لە مانگی دە دەست بەکار بوون، مانگی دەی ساڵی ڕابردوو و بەشێکی باش ئیشتیدا کرات. پرۆژەکە پێکاتوە لە ڕوونەژەنکردنەوەی ڕێگاکە بە شێوەیەکی یەجگاریە لە شکارتە و هەتاک و زینەتیر کە 22 کیلۆمەترە و دراوە بە کۆمپانیا و کارکردن تێیدا بەردەوامە. بەڵام ئێستا ئەو ماوەیە بەهۆی کەشوهەواوە پرۆژەکە وەستاوە. ئەگەر لە هەر وەختێکدا کەشوهەوا لەبار بێت دووبارە دەست بەکار دەبینەوە. و بۆ هیوای کە لە هاوینی ساڵ ئەم ساڵدا با بڵێن بتوانین سەرجەم بڕگەکان تەواو بکەین. کاک بەختیار، دەمەوێت باسی ڕێگای مەرزی چێ لێ بکەم کە ئەو ماوەیە بەتایبەتی خەڵک گلەی لەم ڕێگایە و بەتایبەتی کە لە قەڵازیەوە دەردەچی تاوەکو دارشمانە ڕێگایەکەی زۆر زۆر خراپە. هیچ بەرنامەتان یاخود هیچ پرۆژەیەکتان پێشکەش کردو بۆی ئەم ڕێگایش چاک بکەن؟ دیارە، ڕێگای قەڵازە دارەشمانە کە درێژەکەی 10 کیلۆمەترە، ئێمە لە ساڵی 2020ەوە داواکاریمان پێشکەش کرد و دەرخستەمان بۆ ئامادە کرد بوو لە ڕێگەی وەزارەتی ئاوەدانکردنەوە و چەند جارێک داوامان کردووە. دوایین جار ئەوە بوو کە لە ڕێگەی وەزارەتی ئاوەدانکردنەوە لە ساڵی 2022 ناردراوەتە ئەنجومەنی وەزیران. ئەو کاتە جارێکیان ڕەزامەندی نەدرا بەهۆی ئەوەی کە کوردستان لە قۆناغی بڵین قەیرانی داراییدایە.
بەڵام ئێمە دووبارە جارێکی تر هەوڵمانداوەتەوە جارێکی تر نووسراوەکەمان ناردوتەوە ئەنجومەنی وەزیران چاوەڕێ ئەوە دەکەین کە ڕەزامەندی وەربگرێت بۆ ئەم جارە یان لەبەرەوەی راپۆرتێکمان لەگەڵ نووسیوە کە ئەم ڕێگایە جیاواز لە ڕێگایەکانی کە داهاتێکی زۆر پەیدا دەکات لەبەوەی کە ڕێگای مەرزی چێلەیە وە لەلایەکێشەوە ئێمە خۆمان هەوڵمانداوە لە ڕێگەی وەزارەتی داراییەوە ڕەزامەندی دەرخستەیەکمان وەرگرتووە بە بڕی نزیکەی 500 ملیۆن دینارە ئەو ڕەزامەندیەکەمان بۆ هاتوتەوە بەڵام بەهۆی نەبوونی پارەی نەختینە لە ئێستادا نەمانتوانیوە دەست بەکاربین لە ڕێگەی ئیدارەی ڕاپەڕینەوە ئێمە هەوڵێکی تەواومانداوە بۆی بتوانین لە ئایندەیەکی نزیکدا ئەو پرۆژەیە بخەینە جێبەجێکردن کە بۆ ئەو شنانەی کە زۆر تێکچووە دەتوانرێت بەشێکی باش لە ڕێگایەکەی پێچاو بکرێت باسی پارەی نەختینەت کرد یعنی بۆچی کاک بەختیار من بیستوومە کە پارەی نەختینە نەبوونی پارەی نەختینە گرفتی بۆ زۆربەی پرۆژەکانی ئەم سنوورە دروست کردووە یعنی هۆکاری چیە هیچ بڕیارێک نییە کە ئەم کێشەیە چارەسەر بکرێت بەڵێ ئێمە کێشەی هەرەسەرێکی ئێمە وەکو بەڕێبەرایەتیمان تەنها نەبوونی پارەی نەختینەیە سەرف نەکردنی پێشینەکانە بۆ بەڵەندەران وەکو ئەوی کە پێشتر باسمان کرد ڕێگای دوکان چوار قوڕە قۆناغی یەکەم تەنها ئیش یەک مانگمان ماوە یەک مانگ کارکردنمان ماوە سەتا پێنجی پرۆژەکە ماوە بەڵام لە ساڵی 2021ەوە لە مانگی یاستەی 2021 ئێمە کە قیرەکەمان تەواوکرێتە ئێستا شایستەی دارایی بەڵەندەرەکەمان نەداوە یعنی هەموو گرفتێکی ئێمە لە ڕێگەوبان تەنها نەبوونی پارەی نەخینەیە و ئێمە لە ساڵی 2022-21 پرۆژە ڕەزامەندیمان بۆ وەرگرتووە کە دەرخستەی بۆ کراوە ڕشتە وەزارەتی ئاوادانکردنەوە چێکراوەتەوە بۆ چۆتە وەزارەتی دارایی ڕەزامەندی وەرگیراوە بەڵام بەهۆی نەبوونی نەختینە کە بڕەکان 3 ملیار دەبێت نەمانتوانیوە دەست بەکار بکەین بۆیە ئێمە لە ڕێگەی وەزارەتی خۆمانەوە و بەتایبەتیش لە ڕێگەی ئیدارەی ڕاپەڕین و بەڕێز سەرپەرشتیاری ئیدارەی ڕاپەڕین هەوڵێکی زۆرمانداوە هەموو پرۆژەکانمان بە نووسرا و ناردوو هەم بۆ وەزارەت و هەم بۆ بانکی ناوەندی سلێمانی بۆ ئەوەی بتواندرێت ڕێژەیەک پارەمان بۆ دابین بکرێت بتوانین لەم ساڵدا ئەو پرۆژانە بخەینە بواری جێبەجێکردن و ئەو پرۆژەشی کە وەستاوە بتوانین ئەو سەدا پێنجەی کە ماوە یەکجاری تەواوی بکەین بەڕز بەختیار ئەحمەد بەڕێوەبەری ئاوادانکردنەوەی ڕاپەڕین سوپاس کە لەگەڵم بوویت